او سال وزارتی کاروباری دروی امریکا لە راپۆرتی سالانەی خۆیدا لە هەمبەر بازرگانی کردن بە مرۆڤ و کڕین و فرۆشتنیان گرنگیەکی زۆری بە تراژیدیای شنگال داوە. ئەمینە سەعید حەسەن ئەندامی پێشووی پەرلەمانی عێراق و چالاکوانی خۆبەخش یەکێک لەو حەو کەسەیە کە ئەمساڵ لەلایەن جۆن کێری وەزیری دەرەوەی ئەمریکا خەڵاتی پێبەخشە. ناوبراو لە هەمبەر دۆسیەی ئێزیدیەکان لە هەرێمی کوردستان و نێوچەکەدا بە کوردستان تیوی وت جارە سسیە ستێمە ێدرستێمە واشنگتن هەر ئەشبەر بابەتی ئێزیدیا چاوا مەەن تشتی هەری گرنگترێت باما هزارە هیچ خەلکێ مەل دەستێدا عشدا کوچی ژینەمەی هەڕۆتێ نەفرودن ئەمجی هەرش بیدە تا وێ کاریێتە سسیە هەیوا هەشدای ساڵات 1940 هەتانها من و گەلک برادری دیژی شغلێمە ئەوە ئەم هەریکاریە ئاوان بکەن ئەم چاوا هەریکاریە بکەن بێنە ڕزگارکردن چاوە هەریە کاریاوان خەڵکی ڕزگاربووی بکەن بڕاستیژی هەریکاری هەیە بەس وەکە گوتی بداخەوە یعنی نێزییکی ملیۆنێک دەربەدەر دهۆکێبتنێ یعنی شبنی سلێمانی و هەولێر يعني خلك موصل وانبار وايش شنغال همو الفيرينا يعني قالك وضعي بزحمته بس حكومه تشتش الي وبي يعني وكم بيش تقديمتك لازم ان جي او جيرش الي خوفه دوله تشدر او جي تقديمتك بس براستي جي قالك بزحمته شهرا يعني نيجيكا شانزه كمبا بس الدهوكي بتنيه هاوکاری نەکردنی ئێزیدیەکان لەلایەن دەوڵەتی بەغدا و نەبوونی ئامار و داتا گرفتێکی سەرەکی قەڵاچۆکەیانە لە حاڵێکدا کردەوەی کاربدەستانی عێراقی وەکو ئەمینە دەڵێ بۆتە هۆکاری بەهێزبوونی داعش دیتنا منە شخصی ئەو تشتێکی زۆر خەرابە پەرا بشینەوەی خەڵکی موسڵدا ئشبەر یعنی ئەس بخۆ ئەس گەلە کاشێ ئەزانم ئەو خەڵکێت مەی ڕزگارت بووین گۆتینە ئەو دکتۆرێ یێ معالەجە داعشت گرن مستەشفێدا ئەو ڕاتوا وەرت گرن ش حکوومەتێش حکوومەتە ئامەرکەزی بەغدای یعنی ئەف تشتێکی زۆر خەرابەش وەختە چێش داعش بێتر قەوەترت بێ بێترت مینێ بێتر خەلکێ پشتەوانەش خۆڕە زەحترت لڤان منتەقادا و تشتێ دیژی حکوومەتە عێراقی وەختی ئەمدا خوازیێتگن بێژن ما پەرەکێ من ئەم هەریکاریە پەنەبەرە بکن بژن نەبەسن یعنی هەتانها ئەو پەرێکا عەلاساس هاتینە خەسسکردن بۆ پەنەبەرێت بێدەری هیچ هەتانها هەتا ئێستا یعنی فساڵێک دەرباس هی بتریاوان وەرنە گرتینە یعنی بۆچی حکوومەت وێش وان ڕەشینێ وش پەنەبەرە و خەلکێ محتاج و خەلکێ ئاوارە خەلکێ تەعدەلێ هاتیە کردن پشتوانیەوان نایێتە گرن یعنی حکوومەتە عێراقی وەکە گوتی بدە ئالیا یعنی تەعدەی خەڵکی خۆتکام یعنی عەمەل سەر ئەرض الواقع وەکە گوتی تشتێک نینە ئشبەر یعنی تشتێ وەکە گوتی یعنی هەری وەکە گوتی نمونە دوهی وەکە داخواست کردبوون ئەو چل بێدرێ حازر ببن سەفاراتە عێراقی لبێدرێ کەسی حازر نا و مەعناوێ ئەو ئیهتیماد نینە بقەدیا ئێزدیا و بقەدیا ژنکێت ئێزدیا هەگەر وان ئیهتیمام هەبا دەفوان تشتێکی گرنگ بە نوێنەرەکی وان ئەوی ئەڤرۆ لبێدرێ حازر بە حکوومەتە عێراقی هەتا نوهاوان یعنی معلوماتی درستی نینن چەند خەڵکی چەند کەچ و ژنێت ئێزدیاد گرتینە وان نینە متابعێ بکەن نینە هەریکاریە بکەن یە تێنە ڤاگەڕاندن یعنی وەختێ تەقریر تێنە ئەدەرکەتن یعنی ئەڤرۆ تەقریر لە واشنگتن ئێتە دەرکەتن ناوی ئێزدیا یعنی من چەند وەکە داخواست کرد ئەس ببینم یعنی چل سەر عێراقی هاتیە گوتن یعنی زارۆیت ئێزدیا هەتان هوا نێزیکی 700 زارۆیی داعش برینە معەسکەراتادا و تەدریبێ بوانت کن و برنە شێڕی و وەکە گوتی دا خۆکۆژن وەکە گوتی ڕۆژێ بێتە حکوومەتە عێراقی چێ وەکە گوتی معلوماتت سەروان تشتان نینن هەتا بکە تەقریرێ دووەلیدا یعنی مخابن حکوومەتە وەکە گوتی حکوومەتە وی خەلکی هەمووکێ نەم بەس حکوومەتە منتەقەکێ و ئامللەتەکی بتنیا هەگەر ئێزدی بن مەسیحی بن شەبەک بن سابیا بن کی بن لازمە وێ معلومات لەسەر هەموو خەلکی خۆها بن چەند هەیە وەختی ئەڤرۆ تەقریر واشنگتن دەرکەوە یێت نیویۆرک دەرکەوێن یو ئێن یعنی وەکە گوتی مخابن معلومات گەلێک ژی نەدروستن نینن یعنی تشتێکی دەقیق نینە لەسەروان تەعدەیەت کەنە ئەف گازن ش حکوومەتە عێراقی وزارەتە دەرەوە تێتە کرن ش سەفارات عێراقیش دەرەوە ش سەفارات عێراقی یو ئێن ئەف گازن ش ڤان تێتە کرن هەگەر چ تشت نەی دروست بێ ئشبەر ئەو تەحەملیە ئایا ئەخلاقی و ئیجتیماعی بەرامبەری ڤی مەودوعی تکن هەکە تشتێکی نەی دروستێ دەبێ ئشبەر ئەف شۆلێ وانە بدروستی نەخۆشیا ملەتی خوا بگهینە ئەجهێ قەرارێ ئەم وەکە کە دیانەت ئێزدینە وەکە یعنی کە قومیەت ئەمە ئەوامە هەموو کوردینیە و تاریخەمە یعنی میژۆیەمە یعنی کوردی ئەم نەشێن ژێ دوور بگن نە ئەس
ونه یک وی تشتی بریاره ده افتشتک یعنی تاریخ بریاره وی تشتی ده هر وکو دبینین نوینرانی کردی یزیدی بردوام او پجراز دکن وکتاکو یستاش حکومتی ناوندی عراق وکو پیویز بدم او کارساته و نهاتو نگلنی خو بلکو لدروش هاری کاریان پیشکش ناکد اما لکات یک دایتاکو یستا یارمتی و موچه و معاشی جرد صلاتی رخرابی تروریستی داعش لبغدا و بریدکن رحیم رشیدی کردستان تیوی واشنگتن